ڕێنیشان دەرمانە. یاوەریمان دەکات و بە ڕێگایەکی خۆڵ و ئاستەم دەمانگەێنێتە ئەو شوێنەی بڕیار دراوە ببێتە دەروازەیەکی فەرمی بازرگانی و گەشتیاری نێوان هەولێر و هەکاری. گەیشتین بە دواخاڵی ڕێگە پێدراو. لێرە بەدواوە ناوچەیەکی قەدەغە کراوە. بەڵام هەردوو حکوومەتی هەرێمی کوردستان و تورکیا ڕێککەوتون لەسەر هەڵگرتنی ئەو قەدەغەیە و تەنانەت بڕیاریشیانداوە بەکردنەوەی دەروازەیەکی فەرمی لە بواری بازرگانی و گەشتیاری لە نێوانیاندا. زێتێ وەک یەکەمین دەروازی سنووری هەولێر لەگەڵ تورکیا لە ڕۆژانی داهاتوودا دەست دەکرێت بە چاکردنی ڕێگاکەی. قایمقامی مێرگەسۆر دوایین زانیاریەکانی دەربارەی کردنەوەی دەروازەی سنووری زێتێ بۆ کوردستان 24 ئاشکرا دەکات. بڕیار هەبوو کە کۆمەلگا ئازاد بکرێتەوە کول ساڵە 2014 ڕێکەفتنێک بەینا حکوومەتا تورکیا و هەرێمە کوردستانیدا هەبوو. نزیکترین خاڵ دەبێتن کە هەولێر و تورکیا پێکوە بەستیتەوە. ئینشاءڵا لەوێ هەفتێدی دەست پێکەن مەکاینێت پێویستت هینای کەمپێدانەوە وێ هەفتێدی دەست پێکەن ئەوێ ڕێکە دیکەینەوە. فرۆشگایەکی بچووکی هەیە. ئەزوار نیازی وایە لەگەڵ کرانەوەی دەروازەکە پەرە بە فراوانبوونی کارەکەی بدات. پێرەیەوەیە یان فەرمانبەرە یانیش ئاژەڵدەرە مەسەرەن حێوان و چاوریە قودانکەن ئەویش کێم. ئەگە بێت و ئێرە ئەو دەروازەە بیتن خەلێک زیێدەتر دیکەویتە ناوشۆلیدا شۆل دێ پیداوبی و ژیانە خەلکی دێ باشتر بیت. بێشک ئەگە بێت و ئەو دەروازەە بیتن دێشۆل زیێدەتر هەبیتن و ئەریوەڵە بێشک دێشۆل زیێدەتر هەبیتن و احتمالە دوکانەخۆ ئەس ماستریش کەم. دەروازەی سنووری زێتێ لە نێوان هەرێمی کوردستان و تورکیا دەکەوێتە سنووری قەزای مێرگەسۆر و دووری 150 کیلۆمەتر باکووری ڕۆژهەڵاتی هەولێری پایتەخت. بەکردنەوەی ئەو دەروازە سنووریە وێڕای فراوانبوونی ئاڵوگۆڕی بازرگانی و گەشتیاری نێوان هەردوو لە ئابووری دانیشتوانەکەی دەبوژێتەوە و ئاوەدانی زیاتریش ڕوو لە ناوچەکە دەکات. تەیفور محەممەد کوردستان 24 دەڤەری بارزان.